الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. بەڕێزان خۆشەویستان، لە زنجیرە بەرنامەیەک هەوڵە دەین بە پشتیوانی خوای گەورە شەرحی ئەربەعین نەوەویە بکەین، کە لە چەند بەرنامەیەک هەوڵە دەین ئەو چەند فەرموودەی کە لە ئەربەعین نەوەویەدا هاتووە ئیمامی نەوەوی شەرحەکی یعنی نە ئەوەندە درێژ و نە ئەوەندە کورت بە پشتیوانی خوای گەورە لە بەرنامەکانی داهاتوو بزانین چەند فریا دەکەوین. لەم بەرنامەی یەکەم تەنیا تایبەتمان کردووە بە قسەکردن لەسەر خودی ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێبی و لەسەر کتابەکەی کە بریتیە لە ئەربەعین نەوەویە کە پێکاتووە لە 42 فەرموودەی پێغەمبەری خوا درودی خوای لەسەر بی. و لە بەرنامەکانی داهاتوو ئینشاءڵڵا دێینە سەر فەرموودەکان یەک بە یەک هەوڵە دەین قسە لەسەر هەموویان بکەین. بەڕێزان، ئیمامی نەوەوی لە سەدەی هەفتەمی کۆچی ژیاوە و وەفاتی کردووە لە ساڵی 631 کۆچی لەدایک بووە و لە ساڵی 676 کۆچی وەفاتی کردووە ڕەحمەتی خوای لێبی. ئیمامی نەوەوی ئەمە لە قەبە طبعا ناوی یحیای کوڕی شەرەفە و لە قەبەکەی نەوەویە بوو شوێنێک دەگەڕێتەوە کە پێدەگوترێن نەوە لە دەوروبەری دیمەشق پایتەختی سووریا، بۆیە ئەو لەوێ لەدایک بووە، بەڵام ڕاستە لەوێ لەدایک بووە بەڵام زیاتر لە دیمەشق ژیاوە و خوێندنەکەی لەوێ بڵێن لای شیوخی ئەوێ خوێندیتی و زیاتر لەوێ مایتەوە، بۆیە پێدەگوترێ الإمام النووي مولدا والدمشقي إقامة. يعني إمام نووي لنوا لەدایک بووە وەکو گوتمان، بەڵام لە دیمەشق ژیاوە کە زیاتر لە یعنی تقریبا 28 ساڵێک لە دیمەشق لەوێ ئیقامەی هەبووە و ژیاوە. ئەو جا لەقەبی ئیمامی نەوەوی طبعا هەر زانایەک لەقەبێکی هەبووە، خەڵک ئەو لەقەبەیان پێبەخشیوە کە پێیان گوتراوە محی الدین. محی الدین یعنی ئەو کەسەی کە دین زیندوو دەکا، ئەگەر چی طبعا دەڵێ خۆی پێیخۆش نەبووە، زۆریشی پێنەخۆش بووە کە ئەم لەقەبەی خەڵک پێیداوە، بەڵام ئیتر خەڵکەکە کە زانیتی کەسێکی زانایەکی بلیمەتە، زانایەکی گەورەیە، ئەم بڵێن لەقەبەیان پێ بەخشیوە کە ئەم کەسە کەسەکە دین زیندوو دەکا. کونیەکەشی بەڕێزان کونیەکەی ئەبوو زەکەریا بووە. طبعا کونیە ئەگەر چی خۆی یعنی یەک لە تایبەتمەندی و صیفاتەکانی ئیمامی نەوەوی ئەوە بووە کە خێزانی پێک نەهیناوە بۆ ئەوەی کە منداڵی ببی، بۆ ئەوەی کە مەسەلەن بە بابی فلان کەس بانگ بکرێ، بەڵام وەکو نەریتێک لەو سەردەمە و پێش ئیسلامیش یعنی پەیوەندی بە پێکینانی خێزانەوە نەبووە. هەر کەسێک لە کونیەیەکی هەبووە پێیان گوتراوە ئەوە بابی فلان کەس، یان تەنانەت ئافرەتانیش دایکی فلان کەس، وجا ئەم کەسە بابی بڵێن خێزانی پێکی نابی، ئەو کوڕەی هەبی، ئەم ئافرەتە شووی کردبی یان نە. بۆیە تەنانەت خاتوو عایشە ڕەزامەندی خوای لەسەربی خێزانی پێغەمبەر درودی خوای لەسەربی کە لە فەرموودەیەک ئیمام ئەحمەد ڕیوایەتەکە و شێخ ئەلبانی بە صحیحی دایناوە کە پرسیارەکە دەفەرمێت یا رسول الله كل نسائك لها كنية غيري، دەفەرمێت هەموو خێزانەکانی تو کونیەیان هەیە غەیری من نەبی. ئەو جا پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێت چی؟ اکتنی ئەنتی ئوم عەبدالله، تو با کونیەکەت دایکی عەبدوڵڵا بی. بۆیە دەڵێن بەوە بانگیان دەکرد و ئەگەر چی هەتا مردیش منداڵی نەبوو، بەڵکو تەنانەت هەبووە منداڵ بووە کونیەی هەبووە، یعنی وەکو ئەو منداڵەی کە پێغەمبەر صلی الله علیه وسلم خۆشی دەویست کە کونیەکەی ناوی لێناوە ئەبا عومەیر، کاتی کە یعنی قسەتەکەی هاتووە لە حەدیثێکی صحیح کە ئیمامی بوخاری مسلم ڕیوایەتیان کردووە کە دەفەرمێت یا ئەبا عومەیر ما فعل النغیر، کاتی کە بڵێن چوولەکەیەکی هەبووە بڵێن مردووە ئەویش. یعنی خەمی بۆی خواردووە. ئیمامی نەوەوی بەڕێزان لە ژینگەیەکی زانستی پەروەردە بووە کە لە لای بابی بڵێن سەرەتا بڵێن فێری دینی کردووە و کەسێکی ئەوەش بووە بڵێن لە ڕووی داراییەوە کەسێکی وەسەت بووە، حالی نە ئەوەندە دەوڵەمەند بووە و نە هەژاریش بووە، بەڵکو تەنانەت بابی لە دوکانێکی هەبووە، محلێکی هەبووە، لەوێ دایناوە. تەنانەت لە قسەت و تەرجمەی ئیمامی نەوەوی دەجێرنەوە کە لەو کاتە منداڵیش بووە، لە برادەرەکان و منداڵەکانی تر زۆر جار هاتوونە بە زۆر هەوڵیان داوە کە بیبن بۆ ئەوەی کە پێکەوە بڵێن گەمە بکەن، ئەو زۆر پێی خۆش نەبووە، هەر لە منداڵیەوە حەزی لێ نەبووە لە ناو منداڵان و بەس خەریکی گەمە بی، بۆیە پێی خۆش نەبووە، بەس حەزی لێ بووە کە فێرە لە سەرەتاوە لە منداڵیەوە فێرە قورئان بی. و حتا یەکێک لەو سەردەمە کەسێکی ساڵح دەبی بە ناوی شێخ یاسین، کاتی کە دەبینی ئەم منداڵە کەسێکی یعنی وەکو بڵێن بەهرەیەکی تێدا، هەر لە منداڵیەوە حەزی لە علم و زانست و فێربوونە، بۆیە دەچیت بەو کەسە دەڵێ کە فێرە قورئانی دەکە، دەڵێ ئەم منداڵە گرنگی زۆری پێبدە، ئەمە لە داهاتوو کەسێکی زانایەکی گەورە لێ دەرەچی. حتا ئەو پێ دەڵێ، دەڵێتن ئەمونە جیمون ئەنت، دەڵێ بۆ تو فال فالچی، ئەتو غەیبەت ئەزانی، تو چوزانی؟ دەڵێ نا، من زۆر صفاتی تێدا بەدی دەکەم کە ئەمە لە داهاتوو کەسێکی زۆر گەورە لێ دەربچی. ئەو جا دەڵێ بابی بردی لە دیمەشق، وەکو گوتمان بردیە دیمەشق وەلایەن شیوخ و زانایانی ئەو سەردەمە، دەڵێ یعنی پێش ئەوەی کە تەمەنی ببیتە 19 ساڵ، یعنی زۆر علوم و زانست و بڵێن لە مەدرسەی ڕەواحیە کە لەو سەردەمە هەبووە لە دیمەشق، کە دەڵێت یعنی زۆر فێرە، زۆر علم و زانست بووە لەلایەن ئەو شیوخانە. تەنانەت یەک لە تەڵەبە هەرە زیرەکەکانی ئیمامی نەوەوی لە داهاتوو طبعا کە مەشهورە بە ابن العطار، یعنی باسی ئیمامی نەوەویمان بوو دەکە، دەفەرمێت كان يقرأ كل يوم 12 درسا على مشايخه شرحا وتصحيحا. دەفەرمێت لە هەموو ڕۆژێک ئەو لەو سەردەمە 12 وانەی دەخوند، 12 دەرسی دەخوند لە لای شیوخەکانی، ئیترچی مەسەلەن لە هەموو علومەکانی شەرعی بڵێن ئەو دەرسانەی دەخوند. بۆیە طبعا ئیمامی بخاری وەکو عفوان ئیمامی نەوەوی وەکو گوتمان کە یعنی تەنیا ئیمام نەبووە کە خێزانی پێک نەهیناوە، بەڵکو زۆر لە زانایانی تریش هەبوون کە وەکو ابن تەیمیە ڕەحمەتی خوای لێبی، وەکو ئیمامی زەمەخشەری، وەکو ئیمامی طەبەری، کە ئەوانەش حتا تەنانەت شێخ عەبدولفەتاح ئەبوو غودە یەکێکە لە زانایانی بڵێن شام، کتابێکی داناوە بە ناوی العلماء العزاب الذين آثروا العلم على الزواج، کە یعنی تقریبا زیاتر لە 20 زانا لەوێ ناوی ئەو زانانەی هیناوە کە ئەوانە بڵێن ئەگەرچی عالمی گەورەش بووینە، بەڵام وەکو بڵێن ئیثاریان کردووە. طبعا ئەوانە مەبەستی پێ ئەوە نییە کە ئەوان دژی پێکینانی خێزان بووینە، بەڵکو تەنانەت هەموو یەک لەو زانانە کە ناومان هیناوە، زۆر زانانی تریش لە کوتوبی لە ئەبوابی تایبەت یعنی باسی ئەحکامی خێزان و زەواج و نیکاح و ئەوانەیان کردووە، بەڵام ئەوان وەکو بڵێن هەستیان کردووە کە لەوانەیە ڕێگرێک بی لە بەرامبەریان بۆ ئەوەی کە ئەوان ئەگەر بێت و خێزان پێک بینن نەتوانن بەو شێوازە خەریکی علم و زانست و زانیاری بن. یەک لە خاڵەکانی تر و تایبەتمەندیەکانی ئیمامی نەوەوی ئەوە بووە کە دەڵێن کەسێک بووە یعنی کاتی بە فێڕۆی نەدەبرد، یعنی ئیتر گرنگ نییە بەلایەوە ڕوژە شەوە لە سەفەرە لە ڕێیە، یعنی تەنانەت لە هەموو کاتەکان، تەنانەت دەفەرمونون لە ڕۆیشتن لە ڕێ، کاتی کە دەڕۆیشتەوە بوو ماڵەوە، کە دەهاتەوە بوو مزگەوت دەچووە مەدرسە مەسەلەن، لە ڕێش استغلالی کاتەکەی دەکرد بۆ ئەوەی کە مراجعەی ئەو مەحفوظات و ئەو شتانەی کە لەبەریتی و ئەو علم و زانستانەی کە وەری گرتووە بۆ ئەوەی کە لەدەست نەدە و یعنی بۆ ئەوەی کە لەبیر نەکە. ئەمەش بەڕاستی خاڵێکی گرنگە، یعنی ئەوان فعلا ئینسان کاتی کە تەماشا دەکە تەمەنێکی زۆر کورت، یعنی تقریبا 45 ساڵێک ئیمامی نەوەوی ژیاوە، بەڵام دەیان بڵێن کتابی نووسیتی لەو سەردەمە کورتە و لەو کاتە کورتە. ئەمە بەڕاستی یعنی بەهرەیەکە لەلایەن خوای گەورەوە و بەرەکەت خوای گەورە خستیتە ژیانی هەندێک لەو زانانە کە توانیانە لە کاتێکی زۆر کەم. بڵێن بەرهەمەکێ زۆریان هەبی. لە ڕووی عیبادەتەوە بەڕێزان زۆر کەسێکی بڵێن گرنگی بە لایەنی عیبادەت و دینداری و خواترسی و خواناسی و نوێژ و ڕۆژی و ذکر و ئەمر بە چاکە و نەهی لە خراپە و یعنی جگای لەوە لە پاڵ ئەوەی کە گرنگیدان بە علم و زانست و زانیاری و نوویسینەوە و بڵێن تەلیف و بەلکو تەنانەت فەتوا و قەضا و ئەوانە هەمووی ینی گرنگی هەموو زانایان ینی گرنگیان دەدا بەوەی کە لایانی دینداری خۆشیان بەهێز بکەن بۆ ئەوەی کە ببی بە هوکارێک و هاندەرێک و پاڵنەرێک بۆ ئەوەی کە زیاتر بتوانن سوود لەو علمە وەربگرن کە فێر دەبن. بۆیە کەسێکی بەناوبانگ بوو کە کەسێکی زاهد، کەسێکی وەرع، کەسێکی خواترس و خواناس بووە. تەنانەت یعنی کە دەجێرنەوە دەڵێن کە لە دیمەشق ژیاوە، لە 28 ساڵ لە دیمەشق ژیاوە، یعنی مێوەی دیمەشق لە خۆی حرام کردبوو. ئەو فەواکی و مێوەی کە هەبووە دەڵێ لەبەرەوە چونکە هەندێک لەوانە ئەوقاف بوون، یعنی خەڵک وەقفی کردبوو لە بوو بڵێن جیهاتی تایبەت ئەو پێ، یعنی وەکو بڵێن بۆ ئەوەی کە خۆی بپارێزی، نەوەک ئەوەی کە ئەم مێوەیە کە دەکڕی بە پارێ خۆی، نەوەک ئەوەی یعنی لە ڕەز و باخێک بی کە ئەمە وەقف بیتن و ئەویش لە نەتیجە تووشی گونەح و تاوان ببیت. شتێکی تر دەجێرنەوە کە دەڵێن لەو کاتە سوڵتانی دیمەشق فەرمانێک دەرەکە بۆ ئەوەی کە فەرزەکە واجبەکە لەسەر هەموو خەلک کە پارە ببەخشن بۆ پاسەوان و بۆ جنود و بۆ بڵێن جەیشی مسلمانان لەو سەردەمە. خەلکەکەش بە بڵێن قەرارێک بە فەرمانێکی هەڵە دەزانن، دەچنە لای ئیمامی نەوەوی. ئیمامی نەوەوی طبعا دەڵێ نامەیەک دەنووسی لە بۆ سوڵتانەکە و باسی بڵێن مافی گەل و شەعب و ڕەعیە لەسەر سەرکردە و دەسەڵاتدار دەکە. ئەو جا لە ئەخیری پێ دەڵێ کە ئەمە پێچەوانەی شەرعە، نابی ئەتوو فەرز بکەی لەسەر هەموو کەسێک کە پارە بدە. طبعا لەو کاتە دەڵێ سوڵتان تووڕە دەبی، دەڵێ ئەم شەیخە عەزلی بکەن، فەصلی بکەن، ڕاتبی لێ قەتع بکەن. ئەو جا دەڵێ پێیان دەڵێن، دەڵێن بە سوڵتانەکە دەڵێن، دەڵێن ئەسڵەن ئەمە هیچ پارەیەک وەرناگری لە دەوڵەت و بە ڕسمی دانەمەزراوە وەکو موظفێک لە دەوڵەت و پارەی هەبی هەتا ئێمە بین ئێستا منعی بکەین یان مەسەلەن ڕاتبی یان قەتع ڕاتبی بکەین. ئەسڵەن ئەو هەموو علم و زانست و بڵێن دەرس و ئەوانەی کە هەیتی هەمووی بڵێن خۆبەخشیە، بەرامبەر هیچ وەرناگری. طبعا ئیمامی نەوەوی دەڵێن کەسێکی ڕەشپێز بووە، یعنی ئەسمەر بووە نەک ڕەشپێز بووە، یعنی مەیلی ڕەش بووە و ڕیشێکی درێژ و گەورەی هەبووە و کەسێکی یعنی لە ڕووی هەیکەلەوە نەوعەن ما یعنی بە هەیکەل و کەسێکی یعنی ئەوە بووە خەلک شەرمی لێ کردووە، هەر تەنانەت لە شێواز و لە شکلی یعنی کەسێکی بە هەیبەت و بە ئەوە بووە و کەم پێدەکەنی و وەکو گوتمان زیاتر ئەو بڵێن خەریکی علم و زانست و بڵێن زانیاری بوو. طبعا وەکو باسمان کرد یعنی هەوڵە دەین هەر بە خێرایی باسی ئەو کتێبانە بکەین کە ئیمامی نەوەوی لە ژیانی خۆیدا دایان نابوو. طبعا لەو تەمەنە کەمە، بەڵام خوای گەورە بەرەکەتی خستە ئەم تەمەنە کە 45 ساڵ کە لەدایک بووە. طبعا خۆ ئەو حتمما لەوانەیە لە دوای 20 ساڵی دەستی بە نووسینەوە نووسینی کتاب کردووە. ئەو جا ئەو تەمەنە کورتە لەوانەیە لە خلالی 20 و 25 ساڵێک توانیتی ئەو هەموو کتێبە بنوویسی کە ئەمە بەڕاستی یعنی دلیلی ئەوەیە کە یعنی عالمێکی گەورە بووە. لە بواری عقیدە کتابێکی نووسی بوو بە ناوی ذكر اعتقاد السلف في الحروف والأصوات، وطبعا لحديث زورترين كتابي نسراوي لحديث نويسيتي، طبعا وكو مشهورة معروفة شرح صحيح إمام مسلمي كردوة بناوي المنهاج في شرح صحيح مسلم بن الحجاج، كما زور زور بناوبانغا وشرحك زور معتبرة زانایان یعنی زۆر سوودیان لێ وەرگرتووە. وكتابي الأذكار المنتخبة من كلام سيد الأبرار كمشهورة بكتاب أذكار إمام النووي، كتابك زور نايابة. كتاب رياض الصالحين كأوش يعني مجموعة حديثة طبعا بلهم قورتر على 40 نووية كدوعيد بتايبة دين سر قسيل السلكين. رياض الصالحين من كلام سيد المرسلين. كتابي 40 نووية برزان خوي ناوي كتابك. دەڵێن کە ئەو کتابەی داناوە وەکو نامەیەک، وەکو ڕیسالەیەک، چونکە بچووکە ئەمە، یعنی چۆن وەکو بڵێن ئیمامی نەوەوی چۆن ئەو گەورە کتابانەیان داناوە بۆ زانایان، بەڵام خەلکی عوامیشی لەبیر نەکردووە کە ئەم ڕیاض الصالحینە ئەربەعین نەوەویە وەکو بڵێن بۆ خەلکی عوامی خەلکی داناوە، یعنی کتابەکانی تر لەوانەیە خەلکی عوام لێ تێ نەگەی، بەڵام ئەربەعین نەوەویە و ڕیاض الصالحین و ئەوانە بۆ هەموو خەلکێک دەتوانی سوودی لێ وەربگری. بۆیە ناوی لێناوە الأربعين من مباني الإسلام وقواعد الأحكام، کە ئەمە بڵێن مەشهورە بەچی؟ بە ئەربەعین نەوەویە. ئەو خۆی لە حەقیقەتیشدا 42 حەدیسەکە ئیمام نەوەوی کوی کردەوە لە گرنگترین فەرموودە لەو نامیلکەیە. کتابی التقریب والتيسير لمعرفة سنن البشير النذير، کە ئەمەش بڵێن کورتکردنەوەیەکی کتابی ابن صلاح شارەزووریە لە مصطلح حەدیث بە ناوی الإرشاد. طبعا ئەمە ئیمامی نەوەوی کورتی کردەوە. و دیسان ئیمامی نەوەوی مختصەرێکی تری هەیە لە بوو کتابێکی تری بڵێن ابن صلاح شارەزووری بە ئەوەی کە مەشهورە بە مقدمة ابن صلاح کە ناوی معرفة علوم الحديثة، اختصاری کردەوە بە ناوی إرشاد طلاب الحقائق إلى معرفة سنن خير الخلائق، کە ئەمەش دیسان اختصاری کتابێکی تری ابن صلاحی شهرەزووری ڕەحمەتی خوایان لێبی. کتابێکی تر دیسان هەر لە حەدیث کە اختصاری کتابی خەتیب بەغدادیە، ئەمە کورتی کردەوە کتابی خەتیب بەغدادی بە ناوی الأسماء المبهمة في الأنباء المحكمة، ئەو کورتی کردەوە بە کتابێکی تر بە ناوی الإرشاد إلى بيان الأسماء المبهمات. کتابێکی تری نوویسیە لەسەر حادیث الأحکام کە ناوی لێناوە الخلاصة في أحاديث الأحكام، بەڵام طبعا تەواوی نەکرد، یعنی وەفاتی کرد هەتا بابی کتابی زەکاتی نوویسی، بەڵام دوای ئەوە بڵێن کتابەکە تەواو نییە، کامل نییە. کتابێکی تری بڵێن یان شەرحی سونەنی ئەبی داودیشی کرد، بەڵام دیسان فریا نەکەوت تەواوی بکات هەتا کتابی وضوء، یعنی هەتا بابی وضوء لەوێ ئەوجا بڵێن وەفاتی کرد، وئیلا ئەو بڵێن بەنیاز بوو چون صحیح مسلمی شەرح کرد، بەنیاز بوو سونەنی ئەبی داودی شەرحی بکە، لەوانەیە دوای بەنیاز بی سونەنی ترمذی و ئەوانەی تریشی، بەڵام ئیتر تەمەنەکەی هەراوندە بوو. کتابێکی تری داناوە التلخیص شرح صحیح الإمام البخاري، حتى صحيح إمام البخاريش شرحی کرد، بەڵام بڵێن ئەوش هەر لە سەرەتا لە کتابی علم هەر ئەوەندەی فریا کەوت کە بڵێن دوای ئەوە وەفاتی کرد. کتابێکی تری بە ناوی الإملاء شرح حديث إنما الأعمال بالنيات، ئەم ئەربەعین نەوەویەی کە دوای دێن قسەی لەسەرەکەین، یەکەم حەدیث کە بریتیە لە حەدیثی نییە إنما الأعمال بالنيات، یعنی وەکو بڵێن پێ دەچی ئەو دەیویست لە دەرسەکان شەرحی بکە، یەکەم دەرس شەرحی کرد، شەرحی حەدیثی إنما الأعمال بالنيات، دوای ئەوە وەفاتی کرد. بۆیە ئەمە وەکو کتێبێک ئێستا وەکو نامیلکەیەک بڵێن مایتەوە کە ئەمە شەرحی ئیمامی نەوەویە لە بۆ ئەم حەدیثە، بەڵام ئیتر حەدیثەکانی تر نەیتوانی کە بڵێن هەمویان شەرح بکە. لە فقە بڵێن کتابی ڕەوضەت الطالبین کە کورتکەرەوەی شەرحی کەبیری ئیمامی ڕافعیە لە فقهی شافعی، منهاج الطالبین اختصاری کتابی محررەی ئیمامی ڕافعیە، هەندێک زیاداتیشی هەیە. کتابی الإيضاح في المناسك، کتابی المجموع شرح المهذب، مهذب ئیمامی شیرازی، ئەویش هەر لە فقهی شافعی بڵێن، چونکە ئیمامی نەوەوی بڵێن شافعی مەذهب بووە و سنی معتقد بووە، ئەویش بەڵام مجموع هەتا کتابی ڕیبا ئەویش توانیتی کە شەرحی بکە. تەنانەت وەکو گوتمان یەک لە تەڵەبە بلیمەتەکانی ابن العطار توانیتی کە فەتاوایەکان ئەو فەتوانەی کە ئیمامی نەوەوی لە ژیانی خۆیدا داوە بڵێن کۆی بکەتەوە لە کتابێک، بڵێن ئەمەش طبعا دلیلی ئەوەیە کە ئیمامی نەوەوی زانایەکی مجتهد بوو، یعنی کە وەکو دەڵێن اجتهادی گەشت بوو ئاستی مرتبەی اجتهادی مطلق. کتابی الترخيص بالقيام لذوي الفضل والمزية من أهل الإسلام، کە ئەمەش بڵێن بەشەکە ئەو حەدیسانەی هینایتی کە باسی ئەوە دەکە کە دروستە ئینسان هەڵسیتەوە بوو کەسی بڵێن لە خۆی گەورەتر و بەتەمەنتر و زاناتر و ئەوانە. لە ڕووی زمانەوانیەوە دوو کتابی هەبووە، تهذیب الأسماء واللغات والتحرير في ألفاظ التنبيه. لعلوم قرآن التبيان في آداب حملة القرآن، طبعا ك بڵێن ئەم کتابەی هەبووە. و لە زوهدیش بڵێن جگەی لە بڵێن ئەوەی کە لە کتێبەکان باسی زوهدی ئیمامی نەوەویمان بوو کراوە، کتابێکی هەبووە بە ناوی بوستان. العارفین و وەکو باسیشمان کرد بڵێن لە ئیمامی نەوەوی لە هەمان سەدەی هەفتەمی کوچی لە ساڵی 676 کوچی بڵێن وەفاتی کرد، ڕەحمەتی خوای لێبی. ئەمە بڵێن بە کورتی باسی ئیمامی نەوەوی. ئێستا دیسان بە کورتی ئەو ماوەی کە ماوە لەو بەرنمەیە قسە لەسەر خودی ئەم کتێبە دەکەین، بە تایبەتی ئەوەی کە ئێمە دەمانەوێت بڵێن لە بەرنمەکانی داهاتوو شەرحی بکەین کە بریتە لە ئەربعین نەوەویە. بەڕێزان طبعا ئەمە وەکو نەریتێک دیارە پێش ئیمامی نەوەویش خەلکانێکی زۆر هەبوون کە هەردەستان بۆ ئەوەی کە 40 حەدیث لە بابەکی دیاری کراو وجا چ لە پەیوەندی بە سەنەد یان پەیوەندی بە مەتن یان پەیوەندی بە بابەتێکی دیاری کراو. مەسەلەن ئەمە هەبووە کە دەڵێن یەکەم کەس کە ئەمەی کردووە عەبدوڵڵاه بن المبارەک، یەکێکە لە گەورە ئیمەی حەدیث لە بڵێن پێشینان، کە طبعا دەڵێن دوای ئەوە خەڵکی زۆر یعنی هەڵساوە بەوەی کە 40 حەدیث کۆ بکەتەوە لە بابەتێک و بڵێن جا چی شەرحی بکات یان بەس جەمعی بکەتن و وەکو ڕیسالەیەک بەڵاوی بکەتەوە. حتی زانایان دەفەرمونون یعنی سەردەمانە ئەم ئەربعینانە گەیشتنە زیاتر لە 500 کتێب یان نامیلکە یان ڕیسالە لە أربعين. يعني بو نمونة ابن عساكر كتابك هي الأربعين في مناقب أمهات المؤمنين، مثلا ابن طولون كتابك هي الأربعين في فضل الرحمة والراحمين. طبعا وخلكي تريش زوري زوريان أو بلين حديثانا يان أو أربعين أنا يان هبوة أربعين نووية. طبعا إمامي نووي کە ئەم 42 حەدیسەی خر کردەوە لە کتابەک، هەندێک لە زانایان دەفەرموون ئەو حەدیسانە لەبەر گرنگی و یعنی ئەو حەدیسانە هەندێک وەصفیان کردیە بە یەک لەسەر چواری دین، یەک لەسەر چواری دین لە ناو ئەربعین نەوەویەدا هاتووە. هەندێک دەڵێن نەخێر یەک لەسەر سێی دین، بەڵکو تەنانەت هەندێک دەڵێن نیوەی دین کامل، یعنی کو کرایتەوە لە ئەو حەدیسانەی کە ئیمامی نەوەوی بڵێن خری کردەوە لەو کتێبە، کە خۆی لە ئەساسدا ئەمە ابن صلاح شهرزوری ئەم 42 حەدیسە، طبعا بداية ابن صلاح شهرزوری 26 حەدیث لەو حەدیسانەی کۆ کردەوە. ئیمامی نەوەوی هات کاملی کرد، تەواوی کرد، لە پاڵ ئەم 26 ئیزافەی کرد گەیشتە 42 حەدیث. دوای ئەوە ابن ڕەجەبی حەنبەلی کە هاتووە شەرحی ئەربعین نەوەویەی کردووە لە جامع العلوم والحکم، طبعا ئەو هەشت حەدیثی تریشی ئیضافەی کردووە بوویتە 50 حەدیث. ئێستا بڵێن حتی هەندێک لە زانایان دەڵێن الخمسين الرجبية، چۆن دەڵێن الأربعين النووية دەڵێن الخمسين الرجبية، يعني طبعا لە پاڵ ئەم 42 حەدیثە. طبعا ئەگەر بڵێن ئەدی بوو ناوی لێناوە ئەربعین خۆشی 42، ئەم کەسرە باس ناکرێ، ئەوانەی تریش ئەو ئەربعیناتی تریش لەوانەیە هەبیتن 45 بی 43 بی 44 بی، بەڵام زیاتر بڵێن ئەربعینە بەکار هاتووە. بۆیە بەڕاستی ئەم 42 حەدیسە یعنی گرنگترین فەرمودەن کە ئیمامی نەوەوی کۆی کردەوە لەم کتێبە، و لە هەموو بابەتەکان لە تەوحیدی تێدا، لە عیباداتی تێدا، لە ئەخلاقی تێدا، لە جیهاد و لە زوهد و لە هەموو ئەوانە بڵێن کوی کردەوە لە هەموو بابەتەکان. بۆیە ئێمە ئەگەر بە خێرایی باسی مەسەلەن ئەو ڕاویانە بکەین، ئەو حەدیسانەی ئەو 42 حەدیسە کە چێ لە سەحابەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم ڕیوایەتی ئەم حەدیسانەیان کردووە. بۆ نمونە ئیمامی عومەری کوڕی خەتاب دوو حەدیسی ڕیوایەت کردووە، حەدیسی ژمارە یەک و ژمارە دوو کە دوای دێنە سەر کە ئیمامی عومەری کوڕی خەتاب لە ساڵی 23 کۆچی وەفاتی کردووە. عەبدوڵڵای کوڕی عومەری کوڕی خەتاب سێ حەدیث لەناو ئەربعین نەوەویەدا هاتووە، حەدیثی ژمارە سێ و هەشت و 40 کە عەبدوڵڵای کوڕ عومەر لە ساڵی 73 بڵێن وەفاتی کردووە. عەبدوڵڵای کوڕی مەسعود ڕەزامەندی خوای لەسەربی دوو حەدیث لە ئەربعین نەوەویەدا هاتووە، حەدیثی ژمارە 4 و ژمارە 14 کە لە ساڵی 32 کۆچی وەفاتی کردووە. خاتوو عائیشە دایکی ئیمانداران ڕەزامەندی خوای لەسەربی یەک لە حەدیثەکانی ئەربعین نەوەویە کە حەدیثی ژمارە پێنجە کە لە ساڵی طبعا خلافە یان 57 بووان 58 بووە کە وەفاتی کردووە. النعمان بن بەشیر یەک حەدیثی هاتووە کە لە ژمارە 6 خۆشی کە لە 64 وەفاتی کردووە. تەمیم الداری حەدیثێکی هەیە لە ئەربعین نەوەویە، ئەویش کە ژمارە هەفتە کە لە ساڵی 40 کۆچی وەفاتی کردووە. ئەبوو هورەیرە نو حەدیثی هاتووە لە. حەدیسەکانی ئەبو هوڕەیرە لە ئەربەعین نەوەویە کە ئەبو هوڕەیرە لە ساڵی 59 کۆچی وەفاتی کردووە، حەدیسەکانی 38 و بڵێن 26 و 35 و 36 و 38 و تەبعەن لە سەرەتاوەش بڵێن حەدیسی ژمارە 9 و 10 و 12 و 15 و 16. الحەسەن بن عەلی ڕەزەمەندی خوای لەسەر بی کە لە ساڵی پەنجەی کۆچی وەفاتی کردووە، یەک حەدیسی هەیە ژمارە 11. ئەنەسی کوڕی مالک کە بڵێن لە بڵێن دوای ساڵەکانی نەوەتی کۆچی بە تەحدیدی دیاری نەکراوە کە دوو حەدیسی هەیە ژمارە 13 و 42. شەداد بن ئەوس کە لە ساڵی 58 وەفاتی کردووە، حەدیسێکی هەیە ژمارە 17. ئەبوو ذەر الغەفاری لە ساڵی 32 وەفاتی کردووە، سێ حەدیسی هەیە لە ئەربەعین نەوەویە ژمارە 18 و 24 و 25. عەبدوڵڵا بن عەباس ئاموزای پێغەمبەر درود خوای لەسەر بی کە لە بڵێن ساڵەکانی شەستی کۆچی، یان لە شەست و شتێکی کۆچی وەفاتی کردووە کە بڵێن چوار حەدیسی هەیە لە ئەربەعین نەوەویە ژمارە 19 و 33 و 37 و 39. ئەبوو مەسعود البەدری کە ساڵی 42 41 وەفاتی کردووە، یەک حەدیسی هەیە ژمارە 20. سفیان الثەقەفی بڵێن وەفاتەکەی نەهاتووە کە یەک حەدیسی هەیە ژمارە 21. جابر بن عەبدالله یەک حەدیسی هەیە ژمارە 22 کە لە 78 وەفاتی کردووە. ئەبوو مالک الئەشعەری یەک حەدیسی هەیە ژمارە 23 کە لە هەژدەی بڵێن کۆچی وەفاتی کردووە. النەواس بن سەمعان یەک حەدیسی هەیە ژمارە 27، وەفاتەکەی دیار نییە. العرباض بن ساریە یەک حەدیسی هەیە ژمارە 28 لە ساڵی 75 وەفاتی کردووە. معاذ بن جەبەل یەک حەدیسی هەیە ژمارە 29 کە لە ساڵی 17 یان 18 کۆچی وەفاتی کردووە. ئەبوو ثەعلەبە الخوشەنی یەک حەدیث کە ژمارە 30 لە ساڵی 75 وەفاتی کردووە. سەهل بن سەعد الساعدی یەک حەدیثی هەیە لە ئەربەعین نەوەویە کە ژمارە 31 کە لە ساڵی 88 یان 91 وەفاتی کردووە. ئەبوو سەعید الخدری دوو حەدیثی هەیە بڵێن کە لە ژمارە 32 و طبعا لە ساڵی 74 وەفاتی کردووە. عەبدوڵڵا بن عەمر بن عاص یەک حەدیسی هەیە ئەویش کە ژمارە 41 کە بڵێن لە ساڵی 65 کۆچی وەفاتی کردووە کە هەموو حەدیسەکان دەبنە 42 حەدیث. جەدوەلێکی ترمان هەیە بەڕێزان لە ڕووی ڕیوایەتی ئەم حەدیسانە لە ڕووی بڵێن ئەصحاب السنن والمصنفات، ئێمە 12 حەدیث بخاری و مسلم ڕیوایەتیان کردووە بەڕێزان، 12 حەدیث لەو 42 حەدیثە بخاری و مسلم ڕیوایەتیان کردووە. حەدیثی ژمارە 1، 3، 4، 5، 6، 8، 9، 13، 14، 15، 26، 37 و بەشێک لە حەدیثی 33. ئەو حەدیثانەی کە تەنیا ئیمامی بخاری ڕیوایەتیان کردووە چوار حەدیثن، حەدیثی 16 و 20 و 16، 20، 38، 40. ئەوانەی کە تەنیا ئیمامی مسلم بڵێن انفرادی کردووە کە صحیحن 12 حەدیثن، 12 حەدیث ئەوی ژمارە 2، 7 و 10 و 17 و 21 و 22 و 23 و 24 و 25 و 27 و 34 و 35 و 36. ئەوانەی کە ئیمامی ترمذی ڕیوایەتیان کردووە بڵێن هەفتن کە بڵێن ژمارە 11 و 12 و 18 و 19 و 28 و 29 و 42. ئەوانەی ئیمامی نسائی یەک حەدیسە کە ژمارە 11، ئیمامی ئەحمەدی کوڕ حەنبەل یەک حەدیسە ژمارە 27، ئیمامی دارەمی یەک حەدیسە کە ژمارە 27. طبعا ئەویش یعنی ئیمامی ئەحمەد و ئیمامی دارەمی ڕیوایەتیان کردووە. ئەبی داود یەک حەدیث کە ژمارە 28، ئیمامی دارەقوتنی دوو حەدیثی هەیە کە ژمارە 30 و 32 لەگەڵ ابن ماجە، و ئیمامی بڵێن ابن ماجە سێ حەدیثی هەیە ژمارە 31 و 32 و 39. ئیمامی مالک یەک حەدیثی هەیە ژمارە 32، ئیمامی بەیهەقی دوو حەدیثی هەیە ژمارە 33 و 39، و ئیمام الضیاء المقدسی حەدیثێکی هەیە ژمارە 41. بۆیە بەڕێزان ئەم حەدیسانە وەکو باسم کرد طبعا بۆچی مەسەلەن ئەم نەریتە هەبووە، لەبەر چی 40 حەدیث؟ طبعا دەڵێن حەدیسێک هەیە، حەدیسێکی پێغەمبەر صلی الله علیه وسلم کە پێغەمبەر صلی الله علیه وسلم سعیدی خدری دەگێرتەوە کە ئەگەرچی طرقیشی زۆرە ئەم حەدیسە کە دەڵێن پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی من حفظ على أمتي 40 حديثا من أمر دينها بعثه الله يوم القيامة في زمرة الفقهاء والعلماء. لروايتك بعثه الله فقيها عالما. لرواية أبو الدرداء هاتوا وكنت له يوم القيامة شافعا وشهيدا. طبعا وزور رواية تريشية بلان براستي همو زانایان. متفقن لەسەر ئەوە کە ئەم حەدیسە چییە؟ ئەم حەدیسە ضعیفە. هەموو زانایان متفقن لەسەر ئەوە کە ئەم حەدیسە ئەگەرچی طروقیشی زۆرە. بزانە بەڕێزان، یعنی کە زانایان کاتی کە علە هەبی، خەلەل هەبی، ئیشکال هەبی، یعنی با طروقیشی زۆر بی، بەڵام مهم حەدیسەکە ضعیفە. هەموو متفقن، تەنانەت خودی ئیمامی نەوەوی کە ئەم حەدیسە داینی دەڵێ چی؟ دەڵێ یعنی ئەم حەدیسانە هەمووی ضعيف. دەڵێ اتفق الحفاظ على أنه حديث ضعيف كثرت طرقه. ئەمە قسەی ئیمامی نەوەویە، دەفەرمێت ئەگەرچی هەموو بەڵێن طرقی زۆرە، بەڵام هەموو زانایان متفقن کە حەدیسەکە ضعیفە. بەڵام طبعا کە حەدیسەکە ضعیفە لەوانەیە بڵێن هوکاری هەندێک لە زانایان ئەو حەدیسە بی، بەڵام یعنی مەرج نییە تەنیا ئەم هوکارە هەبی، یعنی توانیانە هەوڵیان داوە کە ڕێژەیەکی دیاریکراو لە حەدیسەکان کوبکەنەوە لە بابەتێکی دیاریکراو و ناویشی لێ بنێن بڵێن ئەربعینیە. طبعا ئەو ئەربعین نەوەویە وەکو گوتمان تەنانەت ئەو بڵێن ئەو حەدیسانەی کە هینایەتی لەبەر گرنگی ئەو حەدیسانە بۆیە بڵێن ئەم گرنگی پێدراوە، گرنگیەکی زۆر بە ئەربعین نەوەویە دراوە، حتی تەنانەت چەندین زانە هاتوون شەرحیان کردووە لە پێشینان، لە کونەکان، لە متأخرین، حتی لە معاصرین، و وەکو دەرس خوێندراوە لە مەجالسی حەدیث لەبەر گرنگی ئەو 42 حەدیسەی کە ئینشاءڵڵا ئێمە هەوڵە دەین بە پشتیوانی خوای گەورە لە بەرنامەکانی داهاتوو بینە سەر ئەو حەدیسانە. طبعا ئێمەش بەڕێزان یعنی حتما ناتوانین حەقی خۆی بدەینە ئەو حەدیسان، لەبەرەوە وەکو باسمان کرد هەر یەک لەو حەدیسانە یعنی وەکو زانایان دەفەرمون عليه مدار الإسلام، عليه مدار الدين، عليه مدار الفقه. بۆیە ئەمە یعنی لەوانەیە زۆر ئەحکام و زۆر پەند و عیبرەت و دەرس و سوود و ئەوانەی لە خۆی بگرتەوە، یعنی هەر یەک لەو حەدیسانە دەکرێ کتێبێک لەسەر بنووسرێ. بۆیە بەڵام ئێمە هەوڵە دێن بڵێن کورتی بکەینەوە ئەوەی کە گرنگە ئینشاءڵڵا بڵێن لە دەرسەکانی داهاتوو قسە لەسەر بکەین لە ڕووی ڕاویەکەوە، لە ڕووی سەنەدەوە، لە ڕووی معنایەوە، لە ڕووی معنای گشتی حەدیسەکەوە، لە ڕووی ئەحکامی حەدیسەکەوە، لە ڕووی ئەو پەند و عیبرە و دەرس و سوودانەی کە لە حەدیسەکان وەردەگیرێن. ئینشاءڵڵا هەوڵە دەین یعنی خوای گەورە پشتیوانمان بی لە بەرنامەکانی داهاتوو بڵێن حەدیث بە حەدیث دەینە سەر بە پێی بڵێن گەورەی و گرنگی و درێژی حەدیسەکە هەوڵە دەین قسە لەسەریان بکەین. ئەمە هەرویستمان لە بەرنامەی یەکەم وەکو پێشەچەیەک و وەکو ڕوونکردنەوەیەک لەسەر ئەم زنجیرە بەرنامانەی کە ئێمە بڵێن بڕیارمان داوە ئینشاءڵڵا خوای گەورە پشتیوانمان بیکە لە داهاتوو بڵێن قسە لەسەر هەموویان بکەین ئینشاءڵڵا و تعالی. هەرویستمان ئەم بەرنامەیە تایبەت بی لەسەر خودی نووسەری ئەم ئەربعین نەوەویە کە ئیمامی نەوەویە، و وەکو گوتیشمان کورتەیەک لەبەرەوە تەرجمە ئیمامی نەوەوی کتابی تایبەت لەسەر نووسراوە. بۆیە ئێمە یعنی گوتمان هەر شتێکی کەم لەسەر خودی کتێبەکە و لەسەر خودی بڵێن مؤلفەکە ئینشاءڵڵا و تعالی خوای گەورە پشتیوانی ئێمە بیتون کە بتوانین ئینشاءڵڵا ئەگەر تەمەن دەرفەت بدە بتوانین یعنی هەموو ئەو حەدیسانە ئینشاءڵڵا لە بەرنامەکانی داهاتوو قسە لەسەریان بکەین. و آخر دعوانا الحمد لله رب العالمين.